سلاوی خواهی گورتان لبه بینران عزیز و خوشویست وەک بەڵێن من پێدا بوون لە بەشی دووەمدا پێتانەگەینەوە بۆ قسەکردنی زیاتر لەسەر جەنابی مامۆستا مەلا عوسمان لە دید و زاری یەکێک لە قوتابیە زۆر بەڕێز و خۆشەویستەکانیەوە کە نزیکەی 13 تا 14 ساڵ لە خزمەت دەریای پڕ لە گەوهەر و مرواری جەنابی مامۆستادا بووە. زیاتر تیشەکە خەینە سەر بوارە گەشەکان و قۆناغە گەشەکانی ژیانی پیری زاهید و خواناس و ڕۆشنبیری کورد جەنابی مامۆستا مەلا عوسمان عەبدولعەزیز. دکتۆر گیان دووبارە زۆر سپاس دەکەم کە لە بەشی دووەمیشدا ماندوو دەکەین بۆ قسەکردن لەسەر جەنابی مامۆستا. سپاسی ئێوەیش دەکەم. دوعای خێر و تۆفیق و سەرکەوتنتان لە خوای گەورە بۆ دەخواسم. خوای گەورە سەربەرزتان کە لە بەشی یەکەمی بەرنامەکەدا وەکو ئەڵێ بەشێک لە تەقوای مامۆستامان سەربەخۆ کردەوە لە خۆشەویستی مامۆستا و حرمەتی مامۆستا بەرامبەر بە خودا جەللە جەلالوهو بەرامبەر بە پێغەمبەرەکەی سەڵەڵا ئەلەیهی وەسەلەم. مامۆستا دەڵێن خاوەن شەونوێژێکی تایبەتی بووە، خاوەن تەقوا و زوهد و دنیانەویستیەکی تایبەتی بووە کە ئەمانەش دەچنە چوارچێوەی تەقوا، وەکو چۆن دەڵێ دوای هەموو نوێژە فەرزەکان باشترین نوێژ نوێژی شەوە شەونوێژ. پێم خۆشە لەبارەی تەقوا و زوهد و خواناسی و گریانی مامۆستا و خزمەتی لە قورئانی پیرۆزدا کە دەچووە خزمەت ئایەتە پیرۆزەکانی خودا، کاتێک کە ئایەتێ باسی سزا و هەڕەشەی قیامەتیە کرد جەنابی مامۆستا تەعاملی چۆن بوو، کاتێ باسی نیعمەت و بەخشەکانی بەهەشت و لێخۆشبوونی خواییە کرد جەنابی مامۆستا چۆن بەرخوردی لەگەڵ قورئانی پیرۆزا کرد و ماباقی تەقوا و تەقواکاری مامۆستا. یەکەم بە نسبەت شەونوێژی مامۆستاوە، مامۆستا عادەتێکی زۆر جوانی هەبوو بە حکمی ئەو لە 12 ساڵی کە من لە خزمەتی مامۆستا بووم. مامۆستا شەوانە دوای سەعات دەی شەو ئەخەوت، ئەی فەرموو سنەتە شەوانە زوو بخەویت. بەڵام مامۆستا پێش نوێژی بەیانی یا بە نیو سەعات یا بە 40 دەقیقە یا بە سەعاتێک پێش نوێژی بەیانی هەڵەسا مامۆستا. مامۆستا یەکەم دەست نوێژی قەت لە مزگەوت ناگرت، مەگەر جارێک قەدەر واڕێکەوتە ئینا دەست نوێژی هەر لە ماڵە کرد. ئەفەرمە حەدیسەکەەوە ئافەرێت دەست نوێژ لە ماڵەوە بگری ئنجابی بۆ مزگەوت. هەوری ئەدا سنەتەکان هەموو جێبەجێ بکە مامۆستا. ئەهات مامۆستا مزگەوتی شافعی بەرامبەر ماڵی مامۆستا خۆی بوو. مزگەوتی شافعی دوو دەرگای هەبوو، دەرگایەکیان دەرگایەکی عام بوو کە هەموو خەڵکی لێەوە ئەهاتن بۆ مزگەوت. دەرگایەکی شان لە پێشەوەی مزگەوت بوو، مزگەوت هەم لە پێشی مزگەوتەکە و هەم لە دوای مزگەوتەکەەوە بەرهەیوانی هەبوو. ئەم دەرگای پێشوی مزگەوتە دوو کەس ئیسفادەیان دێ کرد، جەنابی خودی مامۆستا خۆی و ئێمەش فەقێکان. مامۆستا بە نیو سەعات بە 40 دەقە بە سەعاتێک پێش بانگی بەیانی سەرما بووایە، گەرما بووایە، هاوین بووایە، زستان بووایە، شەڕ بووایە، خۆشی بووایە، ناخۆشی بووایە، بۆ تاقە یەک جاریش مامۆستا دوانەکەوتووە لە نوێژی بەیانی بۆ یەک بەیانی، مەگەر لە دەرەوەی شاری هەڵبجە بوو بێ. ئەهات حتا ئەیتوانی لە نەشو ژووری لە هەیوانی مزگەوتەکە چینی هیچ تا مجەورەکە نەهات بوو، دەرگای مزگەوتەکە کلوشلای مجەورەکە بوو، لەو سەرماجاری وایە کڕێوە بوو لەو هەیوانەیە نوێژ یەکرد مامۆستا. شەو نوێژ یەکرد و عیبادەتی ئەکرد. دوای شەو نوێژەکە ئەنجا دەست یەکرد بە قورئان خوێندن، ئەی فەرموو ئینە قورئان الفەجری کانە مەشهودە. دەست یەکرد بە قورئان خوێندن. ئێمە بە قورئان خوێندنی بەیانی مامۆستا، بەیانیانی مامۆستا خەبەروانە بۆ بۆ نوێژی بەیانی، ئەوە پێشبانگی بەیانی. بە درێژایی ئەو 13 14 ساڵی کە من لە خزمەتی مامۆستا بووم، بۆ یەک جاریش نەمبینیوە مامۆستا تەشیفی نێ بۆ مزگەوش بۆ شەو نوێژ پێشبانگی بەیانی و قورئانیش نەخوێنی پێشبانگی بەیانی، مەگەر لە دەرەوەی شاری هەڵبجە بوو بێ لە سەفەرا بوو بێ. ئەمە لە ڕووی شەو نوێژەوانێ، چونکە زۆر جار ئەو قسەی شێخی جونەیدی ئەگێڕایەوە مامۆستا، ئەی فەرموو لەیعانیش ئەیگێڕێتەوە لە بەرگی یەکەما لە بەحسی شەو نوێژە،
ئەی فەرموو شێخ جونەیدی بەغدایی ڕەحمەتی خوای لێبێ دوای ئەوەی کە وەفاتی کرد. یەکێک لە خۆشەویستانی، یەکێ لە دۆستانی، یەکێ لە قوتابیانی لە خەوا ئەی بینێت. ئەزانێک کە وەفاتی کردووە لەڵێ قوربان تۆ لە ژیانا زۆر شت بووە، شتەکانی یەکە یەکە ئەڵێ چی و چی و چی و ئەمانە. لە ناو هەموو ئەمانەیە چی زیاتر ئیسفادر لێ کرد؟ ئەڵێ ڕوکەیعاتون سەغیڕاتون فیجە و فلەی، ئەفەرمێ حچی بەقەدەر ئەو چەند ڕکعاتە پچووکەی کە لە شەوا ئەم کردو کەس ئاگای لێ نەبوو بەقەدەر ئەوە لە قبرەکەیە لە هەمان زیاتر بەوە دڵخۆشم لە قبرەکەیە. لەبەر و مامەسا زۆر بایەخی بە شەو نوێژەیە. شەو نوێژ وەکو هەموو جای فەرموو لەسەر پێغەمە ساوسرە ماجب بووە، بەڵام مامەسا وەکو واجب لەسەر خۆی واجب کرد کە ئەو بەبێ شەو نوێژ ڕۆژی نەدەکردەوە. دوای ئەوە باقیەکەی تر کە شەو نوێژەکەی تەواو کرد، مامۆسا دەستیە کرد بە خوێندنی قورآن، قورآانی خوێن دەوری قورآانی کردو. من لە دەمی خودی مامۆستان بیستووە، مامۆسا فەرمووی من بێژگەر لە جوزئی عامە قورآانم لەبەر نەکردووە. فەرمووی ئیمتیحانێک بوو بۆ ئەو ئیمتیحانە جوزئی عامەم لەبەر کرد. بەڵام مامۆسا ئەوەندە لەگەڵ قورآانە ئەژیا، ئەوەندە لەگەڵ قورآانە ژیا بوو، ئەوەندە لەگەڵ قورآانە ژیا بوو، مامەسا هەموو قورآانی لەبەر بوو، فەرمی هەموو قورآانم لەبەر. مامەسا ئەوەندە لەگەڵ قورآانە ئەژیا. مامۆستا ئەوەندە بایەخی بە قورآان ئەدا بە تایبەتی لە ڕوانگەی دووسێ تەفسیرەوە، یەکەم تەفسیری فی زیلال. مامۆستا ئەتوانم بڵێم لە بەرگەوە بۆ بەرگ ئاگای لە تەفسیری فزلال بوو، مامۆستا ئاگای لە هەموو پێشی خۆش بوو، هەر فەقەیەکی بوو، هەر فەقەیەکی بوو، ئەی فەرموو حەزەکەم جزمێک جزئێک لە تەفسیری فزلال بخوێنین بۆی ئوسلوبەکەی فێر ببن. چونکی هەموو جارێ فەرموو الحەیات فی ظلال القورآانی نعمەت نعمەت لا یعرفها ئیلا من ذاقها. ژیان لەژێر سای قورآانە نعمەتێکە، نعمەتێکە ئینسان تانەی چەشێ نازانێت. ئەفەرمێ جارێک حتا جەنابی دکتۆر لە تەفسیرەکەی خۆشیا فکر و دیدگای سید قوتبی لە سەدا شەستی ڕەنگی داوەتەوانێ. حتا فەرمی جارێکیان مامۆستا مەلا سەعید باوکی مامۆستا حەمە یووسف مەلا سەعید ساوا سا ئەوژێکێک بوو لەو گەورە مەلانە لە مەریوان بوو لە ئێران. فەرمی لە ئاوە لە کاتێکا کە خەڵک لە ئاوە مجموعەیەک هاتن هاتنە ئەم دیۆ، فەرمی مامۆستا مەلا سەعیدی هات، کوتی هاتە ئێرە، کوتی ڕۆژێک هات بەدێنی، کوتی باسێکی فزلالم کرد، کوتی جەنابی مەلا عوسمان کوڕ ئەم فزلالە ئەڵێ جەریدەیەکەی ئەمە تەفسیرە. کوتی منش هیچ قسەم نەکرد و دوای ئاومان خواردەوە و چایکی خواردەوە و تم قوربان ئیجازە هەیە دووسێر لاپەڕە لەم تەفسیرە بۆ بخوێنمە و معنایشی کەم. فەرمووی بەڵێ. کوتی منیش تەفسیرێکی هەر ئاوا دەستم بر بەگێکی فزلالم داگرت و دوو لاپەڕم بۆ خوێندە و بۆیشم معنا کرد. کوتی بۆ مەلا عوسمان ئەم تەفسیرە ئاوایە، کوتم بەڵێ ئاوایە قوربان کوتمەوە من دوو لاپەڕم بۆ خوێندویتەوانێ. دەی فەرمی بڕیار بێ کە چوومەوە ئەگەر بە قەرزیش بۆ تەفسیری فزلالە کرد. ئەوە مامەسایعنی ئابەوشیەوە بایەخێکی زۆری بە تەفسیری فزلال ئەدا. هەروەهایەکێک لەو تەفسیرانە تەفسیری بەیزڵاویش، مامەسا زۆر حەزی لە تەفسیری بەیزڵاوی بوو. هەر فەقەیەکی بوو من خۆم لە خزمەتی هەم جزئێکی تەفسیری بەیزڵاوی پێوتم، هەم جزئێکی تەفسیری فزلالیش. لەگەڵ تەفسیری ڕۆح المەعان و تەفسیری ڕۆح المەعانیشی زۆر حەز لێ بوو، لەگەڵ تەفسیری ئەلکەبیری ئیمامی ڕازیە. بۆیە مامۆستا ئەتوانم بڵێم لە حەقیقەتە زۆر لە خزمەتی قورآان و تەفسیری قورآانە ژیاوە. اینجا بێجگەر لە تەفسیری قورآانیش، بێجگەر لە خودی قورآانەکە، مامۆستا بایەخی بە علوم القورآانیش هەیە. لە ساڵی شەستەکانە، کۆتایی شەستەکانە، نازام شەست و چەند نەبووە، مامۆستا لەو کاتەیە کتێبێکی لە علوم القورآانە نووسیوە کە لەو زمانەیە ئێاحتیمان بە علوم القورآان نەکراوە. مامۆسا کتێبێکی لە علوم القورآان بە زمانی عەرەبی نووسی بووی. خ
خودی دەستخەتەکەی مامۆستا خۆی نەماوبوو، بەڵام بە دەستخەتی مامۆستا ئەحمەد کاکە مەحموود دەستخەتی خۆش بوو کە لەبەر نوسخەکەی مامۆستایە نسخەیەکی لەو علوم القورآنی مامۆستا مەلا عوسمان نووسی بۆوانێ. دوایی لەم ئەخیرەیە دەوری 1970 ساڵ لەمەو پێش یەکێک لەو قوتابیان دکتۆر لوقمان مامۆستا لوقمانی باڵخە دکتۆر لوقمان چوو ماستەری خوێند. من عرضم کرد ئەم کتێبی مامۆستا مەلا عوسمان هەیە علوم القورآن نزیکی سە ئەوەندە لاپەڕە بوو بڵێ ئەگەر بدەوێت تحقیقی کە ئێمە وەکو هەم بیکەی بە ڕسالەی ماستەرەکەت ئەلحەملا ئەو کتێبەی تحقیق کرد و ڕسالەی ماستەرەکەی لەسەر ئەو علوم القورآنە بوو، یعنی لە شەستێک لە کۆتایی شەستەکانە 68 چەندەیە مامۆستا لەو زەمانەیە کتێبێکی لە زانستی قورآنە لە علومی قورآنە نووسیوە کە لە سەرووی سە و بیست لاپەڕەوە بوو. مامۆستا یانیکو بڵێ بایخێکی تایبەتی ئابە و شێوە هەبوو بۆ بە نسبەت قورآنەوە، یعنی مامۆستا هەم لە ڕووی شەو نوێژەوە بەو شێوە بوو، هەم لە ڕووی ژیانش لەگەڵ قورآنە بەو شێوە بوون. بێج گەلەوە مەمثلەن حتا ئێمە کۆمەڵێ فەقێ بوون لە خزمەتی مامۆستایە، مامۆستا پێی خۆش بوو فەقێکانی بێج گەلەوەی کە دەرسی عیلمەکانیان پێی ئەڵێ حفتانەیش چەند لاپەڕەیەکی قورآن لەبەرکەن، بۆیە هەر لە حفتاکانە هەموو بەیانەیەکی جمعانی دانا بوو مامۆستا مەلا عوسمان لەگەڵ مامۆستا عمر ڕێشاویە ڕەحمەتی خوا لە هەردووکیان بێت. هەردووکیان ئەهاتن مامۆستا مەلا عوسمان و مامۆستا عمر ڕێشاوی، هەموو جارێ دامان نابوو دە ئایەتمان لەبەرە کرد، هەموو فەقێکان کۆ ئەبووینەوە کۆمەڵێ پیاویش ئەهاتن لەوێ ئەوی کە تااقەتی هەبوو دەئەت قورآنمان لەبەرە کرد و وە مامۆستا هەموو ڕۆژێکیش بەیانیانێکی جمعانیش بەشێک لە کتێبی ئیحیاء علوم الدینی ئیمامی غەزالی بۆ شەرحە کردین بە تایبەتی قسمی مهلیکاتی. مامۆستا بایخێکی زۆریشی بە ئیحیاءدا لە ڕووی عیرفانی و ڕۆحیەوانێ، حتا دووسێ قسەی نەقڵە کرد، یەکێک لەوانە قسەیەکی ئیبن حەجەر بوو، ئەی فەرموو ئیبن حەجەر فەرموویەتی من لەم یەقڕە ئیحیاء فەلەیسە من ئیحیاء، هەر کەسێ ئیحیاء ئیمامی غەزالی نەخوێنێتەوە حەقنیەوە لە ڕیزی زیندوانە حیسێبیکەی. ئەی فەرموو لەو وڵاتی ئەندەلوسەیە کاتی خۆی مەقسی مامۆستا مەلا عوسمانە کە هین هەبووە، یعنی خلافەت و دەوڵەتی ئیسلامی تیابوو لە ئەندەلوسە بۆ ماوەی 1700 ساڵ، ئەی فەرموو عادەتیان وابوو وڵاتی ئەندەلوس دووشتی زۆر عجایبیان هەبووە. یەکێک لەوانە ئەو عولەمانە مەجموعەیەک ئەهاتن ئیحیاء علوم الدینیان دەست پێ کرد، ئەیان خوێندەوە هەر ڕۆژە شتێک حتا تەواو بوو، کە تەواو ئەبوو ئاهاتن ئاهەنگ و حەفلەیەکی گەورەیانە کرد، ئاهاتن سەحیحی بوخاریانە خوێندەوە، هەروەکو چۆن خەتمی قورئانیان هەبوو خەتمی سەحیحی بوخاریشیان هەبوو، ئاهاتن سەحیحی بوخاریان لە ئەوڵا ئەخوێندەوە بە شەش مانگ بە ساڵێ بە چەند تەواو بوو کە تەواو بوو ئاهەنگێکی گەورەیانە کرد. بۆیە مامۆستا لە ڕووی عیرفانیەوە لە ڕووی ڕۆحی پەروەردەی ڕۆحیشەوە زۆر معجب بوو بە ئیمامی غەزالی ڕەحمەتی خوای لێبێ، بۆیە هەموو هەفتەیەک دەرسێکی ئیحیای پێی ئەوتین. بێجگە لە ئیحیاکەیشی بەشێکی لە ئیحیایە کە پێی ئەڵێن قەواعید العەقائید تایبەتە بە عیلمی عەقائیدەوە لە سەرەتای بەرگی یەکەمی ئیحیایە شتی زۆر جوانی لە ئیمامی غەزالی لەسەر چەمکە عەقیدەکان فەرمووە، ئەو کتێبێکی بە دەرز مامۆستا مەلا عوسمان پێی ئەوتین. وە مامۆستا ئابە و شێوە وەکو بڵێ هەم لە ڕووی ڕۆحیەوە هەم لە ڕووی ئیمانیەوە هەم لە ڕووی ژیان لەگەڵ قورآنە ئابە و شێوە وەکو بڵێ ژیانی ئەبردەسەر بێجگە لە هەموو ئەمانە جەنابی مامۆستا مامۆستا مەلا عوسمان یەکێک بوو لەوانەی کە مستەجاب الدەعوە بوو. مامۆستا برهان هەیە، برهانی حاجی هادی ئێستاش ماوە، قانەیە خی گەورە شفای بە ئەمە کاتی خۆی من کە ڕیساری ماستەرەکەم نووسی لەسەر مامۆستا لە 2010 ئەوانەیە مقابلەی زۆر کەسم کرد، مقابلەی جەنابی ئەوانەی کە لە خزمەتی مامۆستایە ما بن مقابلەم کرد، ئەوانەی کە لە خزمەتی مامۆستایە بن لە خەڵکی عام و لە هەموو چینێک مقابلەم کرد، نزیکی مقابلەی چل کەسێکم کرد. یەکێک لەوانە مامۆستا برهان بوو. مامۆستا برهان فەرمووی کوڕێکم هەبوو، نازانم کام کوریان و کاکە شاهید بوو یا کامیان بوو، وتی مناڵێکمان هەبوو زۆر نەخۆش بوو کوڕەکەم. ف
فرمی اوندن خوش بو ایتر بتمای نما بوین دسمان لیش ورد بو کتی دوای عشا کنویج عشا من لمزگو تی شافعی کرد کتی لگل ما مستای ملا عثمانا بدوای روشتم بو محلو کتی چوم لخزمت یا دانشتمو دوایی عرضم کرد قربان ام کرمان نخوشو بو او حاتم بعضی دعای بوک تی ما مسته هر یکسر آور روی ول جرا و روی کرد قبله و دستی بالز کرد و نخته دعای کرد زور پارای او که خوای گورش فای امن علمان بده وقتی ات نازنم نیو ساعت چل دقیقه چن لخدمتی ما مسته ای دانشتم هستم رش مو با مال وقتی کشوم و کسیر کم من علش کرد کمان چایی کرد و تو گرو گل کرد وتم بخیزانم امل لکی و کاتکی پیوتم همان او کاتبو که ما مصاد دعای کرد لهمان او کاتیا کوتی ما مصاد دعای کی بو کردوا خوای گورا شفایدا و بو من نظر ما بو کما مستا مستجاب الدعوه بو دعای له هر کس کرد به اگر او دقیقیش خوای تعالی دعای کی جيب جن کرد به لماوی کی ترا دعای کی جيب جن کردو و کبل دعوه کی ما مصای جيب جن کردو ما مسا پیاوی کی اونده عارف و جنبی ما مسا لري دنیاي و اتوانم بل ما مستا لو 13 سالي كمن له خدمت يابم بتواوي پشتي له دنيا ري له خوا ما مسا بخوا خوا شايتا حاجي شي حسن هبو خلكي عبابلي بو دكاني قماش وشتي هو چندين جار ما مسا لجيانيا پاری لکز ور ناگر زکات سم جاری واه مثلا زکات من خلق ور گرتو ما مسال لجان یا دیناری کی ده هیچ کس ور ناگر بیش گو معاش خو نبی ای فرمو باو کی شمر واش یاو ای فرمو کاته ک ایمه ل پریز بوین ل سر براتی خلقینا اشیاین اشیکن انا اشیک من هبل سو اش جاین ما مسال پیشان ام دستانی همو اوا پل پل رزبو بونو ای فرمو لو کاته ک اشکم بلا زکرت پریسکی اگر کان همو او دسه شو نه کان اسکه به دسی وهر ما بول ما مسته و ی فرمو کاته کله پریز بوین نه ل زمانی باوکما نه ل زمانی منی شای فرمو پرمان لکس و نه اگر براتو امشتانه کاته کیش ک تعین بوم ما مسه او پاره اتر صد دینار به چنه بو به هر بو شیاو لبر او اتوانم بل ما مسته حتى او روجي هلبجي به بجهش تو بس او قماش فروشك كي عاد باش يعني حشتي كي او حاجي شي حسن تندين دار نالم جاري دو جار چندين جار ما مسال دوري بيستي مانغا كباري بينا اما افرمت خو عمل احمد شو بلاي حاجي شي حسن د دينار بقرض بو بينا او پياو گورا اگر پاري بيويستا بخوا بيكتا پارم اول يك كاتا 1000 دينار يو كاتان بو كو كردو ما مسال ای فرمون بلام غیری خود کس نزاند اچوم دا دیناره کم با قرض بو اینا تا سری مانک کم معاشی وره گرد نیهش امرو مثلا که 26 مانگا نیهش بکویت 27 مانک بیانی بوایا عصر بوایا نیو رو بوایا مغرب بوایا عشا بوایا بانگا کردم ایگو ملحمی جان ورد دا دیناره کبو حاجی شی حسن بروانی اما سا ابو شیوا يعني وكو عزم كدي بتواوي بشتي للدنيا روي لخواي قوربو أبو شيء أبو ما مستا لروي دنيا الدنيا شوى يعني أبو شيء أبو إتر ما مستا جاني ترخان كردبو همي جاني ما مستا بو خوابو ما مستا يا لمزقود بو ما مستا عادتي وابوكو عزم كردي لسعاد دي شوى أخوت بلام ساعت پیش بانگی بیانی هلسته ما مصاد دو اینجی بیانی قط نه اخو تو همو جاره به ایمه یکو پی نخوش و بینش بخوینه و افرمو بیانی هستن سعیب کن ای فرمو الصبحة تمنع الرزق خوی بیانیان منع رزق که ما مصاد دو اینجی بیانی که اروشت و مالو حتا ساعت هش خری که نوسین بو ای فرمو او کاته کاته که هم ببرکته هم کاتی که قربالغی و جنجال و شد نیا و مال و منارش همو خوتون کاتی که ببرکت ما مصاد تا ساعت هشت ما مصاد اینوسی و ساعت هشت انجا احد با حجره
لە هەمووی گرنگتر مامۆستا کە ئەهات بۆ حجرە ئەی فەرموو یعنی ماڵی ئەو هەمە من لە خزمەتیا خوێندومە قەت لە کاتی تەدریسا بە چوار مشقی دانەعنیش هەر بە چۆکۆ مامۆستا دانیش دەرسی ئەوتەوە ئاخر تۆ لە هەشتی بەیانی تا سەعات یانزەتانی ڕۆ تەدریسکە بە چۆکۆ دانیشی ماندووبوونێکی زۆرە پشتیمان بۆ ئێنا پاڵی نەئیا بە پشتیشەوە بە دیوارەکەیشەوە ئەی فەرموو ئیمامی غەزالی عەفو ئیمامی نەوەوی پاڵی نەواوە بە دیوار و پشتەوە ئەی فەرموو نەوەکو وەنەوزەیەک بدەم و وەکو ئەڵێ کاتی بەشێک لە کاتەکەم بە غەفڵەت بڕوە یا مامۆستا لە مزگەوت تەدریسی ئەکرد بە فەقێکان دەرسی پێ ئەووتین یاوەکو لە ماڵەوە خەریکی نووسین بوو یا خەریکی مطالعە و مامۆستا خەریکی وەکو بڵێ ئەو عیبادەت و خواپەرستی خۆی بوو و هەولیشی ئەدا کاتی خۆی بەهشتێکەوە خەریک نەکات بەردەوام لە ناو ڕەزامەندی خوا و بەڵام خزمەتی خەڵک بەڵام لەگەڵ ئەوەی شاوکو جەنابەت فەرمووی لە ڕووی پێکەوە ژیانەوە مامۆستایان سربەخۆ بچی لای پێکەوە ژیانەکە بەرلەوە پێم خۆشە لەبارەی دیدی مامۆستا بۆ نەتەوە بۆ نمونە یەکێک لە قوتابیەکانی خۆی دەڵێ شەوێکی ئەنگوستە چاو چوین بۆ سەر مەرقەدەکەی عبابەی لێ کێشەمان لەوە نیایە مە سەحابە بەیانە بەڵام تو گۆڕستانێک بووە و کۆمەڵێ پیاوچاکی شێ لێ ئەلێ جەنای مامۆستا بەدەستی لەرزۆک و چاوی پڕ لە فرمێسکەوە دەیوت خوایە بە عیزەت و جەلالی تۆ قەسەم تۆ شایەدی من ئەم حەرەکە ئیسلامیەم بۆ شەڕی براکوژی دانەناوە بەڵام کۆمەڵی خەڵکی نابەرپرسە گونجێ لەناو حیزبەکەی خۆی و لە حیزبەکانی تر ئەم خەڵکیان وەکۆڵێ پەلکێشی نێو ئاگری براکوژی و یەکتر کوشتن کردوە نوێترین ڤیدۆش کاتێک کە کەسایەتی یەک سوکایەتی بە وەکۆڵێ شانازی گەلی کورد سەلاحەددین نێوی بێوە دەکات جەنای مامۆستا ڤیدۆیەکی بڵاوبووەتەوە کە ئەڵێ ئەمڕۆ بە شانازیەوە سەردانی گڵکۆ و مەزاری حەزرەتی سەلاحەددین نێوبیمان کرد کە قائیدێکی کوردە پێم خۆشە دیدی جەنابی مامۆستا بۆ نەتەوە خۆشەویستی مامۆستا بۆ گەلی کورد و حتا ئامانجی سەرەکی مامۆستاش لە دروستکردنی بزووتنەوەی ئیسلامی بۆ بەگژاچوونەوەی یەکێ لە زاڵم و دیکتاتۆرەکانی سەرمیلەتی کورد بووە ویستویەتی بە جیهاد و ماندووبوونی خۆی ئەم زوڵم و جەورستەمە لەسەر میلەتەکەی لابەرێ مامۆستا هەر مامۆستایەک نەبوو مەلایەک بێ کە خزمەتی مامۆستا لە چوارچێوەی مزگەوتێکا قەتیس بوو بێت مامۆستا چەند پیاوێکی عاریف و ڕەبانی و خواناس بوو چەند حەزی لەوە بوو کە تەدریس بکە چەند حەزی لەوە بوو کە لە بواری دەعوەیە خزمەت بکە ئەوەندەیش لە غەمی ملەتەکەیا بوو مامۆستا لە کاتی سەرهەڵدانی شۆڕشی کوردە پێش شەستوویەک لە پەنجاکانە کە مەلا مستەفا لە رووسیاوە ئەگەڕێتەوە بۆ بەغدا مامۆستا مەلا ساڵحی گەورە کە هەم ئامۆزای مامۆستا مەلا عوسمان بووە هەم مامۆستایشی بووە لەگەڵ مەلا مستەفا پێکەوە ڕفیقە فەقێ بوو لە سلەیمانی کاتێکی خانەقا بەڵای چرۆستانی کاتێک کە مەلا مستەفای لە رووسیاوە ئەگەڕێتەوە بۆ بەغا مامۆستا مەلا عوسمان و مامۆستا مەلا ساڵح یەکسەر لە هەڵبجەوە ئەزانن ئەچن بۆ بەخە بۆ دیداری مەلا مستەفا لەبەر ئەوە ئەو کارانی کە مەلا مستەفا ویستویەتی بیکە بۆ خزمەت بە نەتەوەکەی مامۆستایانی هەڵبجە بە تایبەتی مامۆستا مەلا عوسمان پشتیوانی لێ کردو وەعدیان پێداوە ئەگەر تۆ خزمەت بەم نەتەوە بکەی ئێمە هەموو پشتیوانیەک دەکەین ئەوە بوو لە حەفتاکانە کە شۆڕشی ئەو کاتە دەستی پێکردەوە شۆڕشی مەلا مستەفا چەندین جار
لە هەڵبجەوە مامۆستان مەلا عوسمان و مامۆستان مەلا علی و ئەو مامۆستانە مامۆستە مەلا ساڵح لێرەوە چون بۆ لای مەرحومی مەلا مستەفا. ئەمە کە ئەم یەکێتی زانانە لە ساڵی 1970 دروست بووە، یەکەم کەس کە ئیقتراحی ئەم ئیشەی کردو خودی جنابی مامۆستە مەلا عوسمان بوو. مامۆستە مەلا عوسمان فەرمووی ئێمە مەلا مستەفا زۆر حرمەتی گرتون، زۆر لە جیاواز لە هەموو مەلاکانی کوردستان حرمەتی ئەو مامۆستانی هەڵبجەی گرتووە. مامۆستا تەرحی ئەوەی بۆ کردووە کە یەکێتێکی زانایان دروست کات بۆ ئەوەی بتوانن لە ڕووی دینیەوە خزمەت بکەن، خزمەت بە حجرە و مەدرسە و فەقێ و لە ڕووی نەتەویشەوە خزمەت بکەن. یەکسەر مەلا مستەفا وەڵامی داواکەی مامۆستا ئەداتەوە لە ساڵی 1970 یەکێتی زانایان دروست دەبێ، داوای دەکا لە مامۆستە مەلا عوسمان ئەفەرمێ پێم خۆشە بەرپرسی ئەم یەکێتی زانایانە ڕاسەکەی تۆبی تۆ ڕئیس بیت. مامۆستە مەلا عوسمان ئەفەرمێ منتیقەی هەڵبژە جەوێکی تایبەتی خۆی هەیە، منش ناتوانم ئەوێ بەجێ بێنم و بێمە ئەم منتیقەی حاجی هۆمەرانە. لەبەر ئەوە مامۆستا قبولی نەکرد و بێتە سەرۆکی ئەو کاتی یەکێتی زانایان، بەڵام مامۆستا مەسئولی لقی یەکێتی زانایانی هەموو پارێزگای سلێمانی بۆ لەو زەمانەیە. وە کاتێکیش کە شۆڕش دەستی پێکردووە و ئەم منتیقە تۆپ باران کراوە، ئەو بوو مامۆستا هەموویان چونەتە دەرەوەی هەڵبجە بۆ منتیقەی بیارە و ئەو شوێنانەکە تا ئەندازەیە منتیقەیەکی ئامین بووە. بۆیە مامۆستا هەم وەکو لە ڕووە دینیەکەەوە هەوڵی داوە خزمەت بە ئاینی پیرۆزی ئیسلام خزمەت بە نەتەوەکەی بکە، هەم لە ڕووە نەتەوایەتی و نیشتمانیەکەیشەوە مامۆستا هەمیشە ئەو ڕۆحی نەتەوەی و نیشتمانی بووە کە هەستی بە ئازاری ملەتەکەی کردووە. هەمیشە بەوەی زانیوە کە ئەبێ ڕۆژێک بێ ئەم ملەتە وەکو ئەڵێ ئازادی خۆی هەبێ، ئەم کیانێکی خۆی هەبێ، بوونێکی خۆی هەبێ، لەژێر ستەمی ئەم ستەم کارانە بێتە دەرەوە. بۆیە مامۆستا لەو ڕووە نیشتمانیەوانێ لەو شۆڕشانی سەرەتای کە دەستی پێکردووە مامۆستا هەمیشە هاوکار بووە، هەمیشە پشتیوان بووە، چونکی ئەو شۆڕشانە ئەو کاتە کە دەستیان پێکردووە وەکو بڵێ شۆڕشێکی حیزبی نەبوونە، شۆڕشێکی نەتەوەیی بوون، ویستویانە خزمەت بە نەتەوەکەیان بکەن. وە مامۆستا لە هەشتاکانیشە کە هەست بەو ئاسن و ئاگر و ئەزیەتە ئەکا کە حکومەتی بەعث بەرامبەر ئەم نەتەوەیە لە ئەنفاڵ و لە لەم هەموو شتانەی کە کردی لە کیمیا بارانی هەڵ ئەمانە کە هەست بەوە ئەکەن مامۆستا کە ناچار ئەبن ئێمە دیارە پێش مامۆستا لە عوسمان بە چەند مانگێک ئێمە هەڵبجەمان بەجێ هێش مامۆستا مەلا عوسمان و ئەوان ئێمە چوبینە ئەوێ ئنجاوان تەشیفیان هات. ئەوە بوو کە هاتنە ئێران مامۆسا کە بیری لە دروستکردنەوەی حرەکە کردەوە، یەکەم وەکو خۆی فەرموو هەمیشە ویستوومە من چەترێک بۆ ئەو مسلمانانە دروست کەم، ئەم حرەکە ئیسلام وەکو چەترێک وابێ بۆ مسلمانان، دوو هەمیش بتوانین ئێمە لەژێر ئەم حرەکەتەوانێ خزمەتێک بە نەتەوەکەمان بکەین، ئەو هەموو زوڵم و ستەم و کیمیا باران و ئەنفاڵ و دەربەدەرەی کە هەیە بتوانین پارێزگاریەک لە کیانی ملەتەکەی خۆمان بکەین. مامۆسا کەوا بوو هەم لە ڕووی نەتەوەی شەوانێ کەسێکی نیشتمان پەروەر، کەسێکی کە نیشتمانی خۆی نەتەوەی خۆی خۆشەویست، هەمیشە دڵی بۆ ملەتەکەی ئەسووتا پێی ناخۆش بوو کە خوێن لە لووتی مسلمانێک و لە لووتی کوردێک بێت، و هەمیشە هەوڵی ئەدا کە ئەو زوڵم و ستەمەی کە لەو ملەتە ئاکرێ بە جۆرێک لە جۆرەکان لەسەریان تەخفیف کات و نەمێنێت. خۆی گەورە پاداش باتەوە جەنابی دکتۆر. مامۆستا وە کۆڵێ لە هەڵەبجەیە، هەڵەبجە وە کۆڵێ هەمیشە کانگای بیر و بۆچوونە جیاوازەکان، ئاینزا جیاوازەکان، حتا تێگەیشتنە ئیسلامیە جیاوازەکان بووە. بۆ نمونە شێخانی تەریقەت لە بیارە تەوێڵە لە باخە کۆن بوون، حتا بۆ نمونە بیری چەپ و مارکسیەت لە هەڵەبجەیە بووە، کاکەیەکانمان هەبوون، هاواریەکانمان هەبوون لە هەڵەبجەیە، حتا بۆ نمونە حیزبە نەتەوەیەکانی تریژە بوون. بەڵام جەنابی مامۆستا بە حکمیەوەی ئەگونجە بڵێ براگەورەی هەمویان بووە و حیزبەکەی ئەویش ئەگونجە بڵێ لە هەمویان زیاتر دەسەڵاتی هەبووە، تا چەند مامۆستا لەگەڵ خەڵکە
پێکەوەژیانی هێنا بووە دی یا بۆ منە مامۆستا کاتێککە کەسێک لە حیزبی ئەو لە ئایدیا و لە مەزهەب و لە دینی ئەوانە بووە چۆن تەعاملی لەگەڵا کرد؟ مامۆستا یەکێک بوو لەو مامۆستانەی کە کەمترین تەعەسوبی هەبوو. مامۆستا حەزی زۆر لە پێکەوەژیان بوو. من بە حکمی ئەو ماوە دوور و درێژەی کە لە خزمەتی مامۆستا بووم پێم وانییە مامۆستا هەبێت لە هەڵبجیا و مامۆستا سەری لێ نەدابێت. مامۆستا هەر ئایدیا و بیر و باوەڕێکی ببووایە. هەر بۆ چوونێکی هەبوایە. مامۆستا نییە لە شاری هەڵبجەیە کە زۆربەیان من لە خزمەتی مامۆستایە چووم مامۆستا سەری لێداوە. بەتایبەتی لەو کاتیشە لە هەڵبجە کاکەییەکان هەبوو. ئەم کاکەیە زۆر کەم بوون بە چاو خەڵکە مسلمانەکەەوە لەوێ. بەڵام مامۆستا بووە کاکەییەکان وەکو پشت و پەنایە گووا بوو. ئەوەندە حرمەت و ڕێزی مامۆستا مەلا عوسمانیان نەگرت. لە زەمەنی مامۆستا مەلا عوسمانە کاکەییەکان ئەگەر کچیان بووبووایە ئەهاتن بۆ خزمەتی مامۆستا مەلا عوسمان ئەیان گوت پێمان خۆشە ئەم کچەمان ئەدەین ڕاستە ئێمە کاکەین هەرێین بە کوڕێکی کاکەیش بەڵام حەزەکەین تۆ بۆمان مارەکەیت. مامۆستا مەلا عوسمان منیە نرد. من جارێک شەرمەکەم ئەوە کە بڵێم ئیعترازم گرتم ئاخر قوربا من چۆن بچم. مامۆستا فەرمی کوڕی خۆم. ئێمە بۆیان مارەکەین و مارە نەکەین ئەوان ئیشی خۆیان هەر دەکەن. دەی ئەوان. ئەوەندە حرمەتی ئێمە و ئەم دینیان بەلاوە مەطلبە. حەزەکەن بۆ ئەوی ئەم پەرژینە نشکی هەر لە خۆ ئەم کچە نەدرێ بەم کوڕاب. مارە بکرێ. بۆی ئەم پەرژینە نشکێ لە ڕووی عقلیەوە یەکسەر قەناعەتی پێکردم. بۆیە چەندین جار مامۆستا کە ئەهاتن بۆ خزمەتی مامۆستا منی ئەنارد لەو ماڵە کاکەییەکانە کچەکەم لە کوڕەکەیان مارە ئەکرد. ئەمە لە ڕووی پێکەوە ژیان. یعنی مامۆستا کەسێک نەبوو. کەسێک نەبوو کە لە هەڵبجەیە ڕێزی مامۆستایی لا نەبێ یا مامۆستا سەری لێ نەدا. لە هەڵبجەیە دوو تاقم هەبوون مەسەلەن هەورامی و سۆرانی. هەموویان مامۆستایان خۆشەویست. مامۆستا دوو تاقم هەبوون مسلمانەکان و کاکەییەکان هەموویان مامۆستایان خۆشەویست. کۆمەڵی ئایدیا و بیر و باوەڕ هەبوون ئەوەی ئەهلی تەسەوف بووی شتێکی تر بوو مەسەلەن حتا ئەوانەی کە پارتی بوون لە هەڵبجە مامۆستا ئەو کاتە تا ئەندازەیەک لەسەر ئیخوان حسێب بوو. هەموویان حرمەتی مامۆستایان نەگرت و ڕێزی مامۆستایان نەگرت. بۆیە مامۆستا زۆر ئیشی لەسەر پێکەوە ژیان لەسەر ڕێزگرتنی یەکتر دەکرد. اینجا مامۆستا بەتایبەتی لە ڕووی سولح و ئاشتی ئەوانێ بەبیر مێکاتی خۆی کێشەیەکی زۆر گەورە لە نێوان شەمێرێنەکان و لە نێوان نەوڕۆڵیەکانە بوو. چەند کەسی تیاکوژرا. حکوومەت بۆی چارەسەر ناکرا. لە مزگەوتی شافیعە بزە بە ساڵەکەم لە بیر چوانێ. جەنابی مامۆستا مەلا عوسمان مامۆستا مەلا عەلی ئەو مامۆستا گەورانە توانیان هەردوو جانیبەکە هەم شەمێرانیەکان هەم نەوڕۆڵیەکان پێکەوە لە مزگەوتی شافعی دانیشتنێکی زۆر گەوریان پێکردن و کۆمەڵێ مەشاکیلی نێوان ئەو دوو عەشیرەتەکە گەورە بوو لە بێهایە ئەلحەملە حەل بوو. بۆیە مامۆستا لە هەموو ڕوویەکەوە لەو ڕوانەوە زۆر ئیشی لەسەر پێکەوە ژیان ئەکرد. هەرگیز بیری لەوە نەکردەوە کە بڵێ مامۆستا بڵێ من ئیخوانم ئیتر ئیعتیبار بە شتێکی تردانەنێم. مەسن کە باسی تەسەوف ئەهات ئەی فەرموو حەقیقەتی دەعوەکە ئێمەش تەسەوفە. حتا وێنە شیە کە سەردانی شێخ عوسمانی بیارەی کردو چەندین جار جەنابی مامۆستا هەر خۆی بە خزم لەگە ماڵی شێخ عوسمانە خێزانی مامۆستا لە شێخانی نەکسە جارە. بۆیە مامۆستا هەم لەگەڵ شێخانی نەکسە جارە هەم لەگەڵ شێخانی بیارەیە کاتێکە جەنابی شێخ عوسمان لە ئێران گەڕایەوە لە دوو ڕووهاتەوە بیارە مامۆستا بە تایبەتی لە هەڵبجەوە چوو بۆ لای شێخ عوسمان بۆ بیارە. اینجا مامۆستا مەسەلەن چەندین جار هەڵەستا ئەشوە خزمەت لای مامۆستا مەلا عەبدولکەریمی مودەرریس لە بەغدا و ئەو مامۆستانەی کە ئەهلی تەسەوف بوونیە
ئایدیا و بیرروباوەڕێکی تریان هەبوو پێمایە لەگەڵ مامۆستایە لە هەڵبجەیە مامۆستایەک نەبووە کەسێک نەبووە کە ڕقی لە مامۆستەمەلا عوسمان بێ یا مامۆستەمەلا عوسمانی خۆش نەبێ یا مامۆستەمەلا عوسمان وکو مامۆستای خۆی ئەوکو براگەوری خۆی مامۆستەمەلا عوسمان تماشانەکە ئەتوانم بڵێ مامۆستاوەکو چەترێک وا بوو کە هەموو مامۆستایان لە دەوری کۆ ئەبوونەوە و ئەوی سەردانی هەر هەمویان یەکرد. ئافرەت ژن کج مینە خۆشک خێزان دایک ئەمانە لە دید و دیدگا و بیرکردنەوە و پەیوەندی کۆمەڵایەتەکانی مامۆستا مەلا عوسماندا ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ چ پێگەیەکیان نەبوو بۆ نمونە مامۆستا چۆن لەگەڵ وەکۆڵێ کۆی پرۆسەی ژناوەی کە پێوەند ژن بوون ئیترخ با خۆشک بێ با ژن بێ با دراوسێ بێ با کەسێ بێکە کێشەیەکی یا پرسیارێکی شەرعی هەیە لە خزمەتی مامۆستایە مامۆستا چۆن تەعاملی مامۆستا هەمیشەی فەرموو ئەنیسا و شەقائق الرجال ئەی فەرموو نابێ ئێمە وەکو پلە دووسێری ئافرەتان بکەین ئافرەتان ڕێزی تایبەتی خۆیان هەیە نابێ ستەمیان لێ بکەین مامۆستا ئەوەندە بە گەورە سەیری ئافرەت یەکرد ئەی فەرموو ئافرەت لە ماڵە ئەگەر وەکو خانم دانیشت و حتا داوای ئەوەی کرد ئەبێ کەسێ خزمەتی بکە نابێ پیاوەکە زۆری لێ بکە ئەیگوت ئەم خزمەتەی ئافرەت کە ئی پیاوی ئەکا مامۆستای فەرموو ئەوە خۆبەخشیە یعنی ئەوەندە مامۆستا بەڕێزەوە سەیری ئافرەتان یەکرد بۆ نمونەی ئەویشە مامۆستا بایەخی بەوە ئەداکە ئافرەتان ئەبێ بخوێنن ئافرەتان تا نەخوێنن سەرکەوتوو نابن و ناتوان مافەکانی خۆیان دەستکەوێ وە مامۆستا وکو کوڕەکانی ئەناردە بەرخوێنن کچەکانیشی ناردە بەرخوێندن ئەمە ڕوویەک ڕوویەکی تر مامۆستا وەکو دەرسی عامی پیاوانی هەبوو دەرسی عامی ئافرەتانیشی هەبوو زیاتر لە 200-300 ئافرەت لە هەموو گەڕەکەکانی هەڵبژەوە ئەهاتن مامۆستا ڕۆژی سێشەممان لە مزگەوتی شافعی دوای نوێژی عەسر دەرسی ئافرەتانی هەبوو ئەو مزگەوتی شافعی پڕ ئەبوو لە ئافرەت لە گەنج و پیر مامۆستا دەرزێکی بۆ شەرحەکردن چەندین جار کە مامۆستا تەشریفی لە ماڵ نەبوو یا قەدەری خوا لەو کاتەیە میوانێکی تایبەتی ئەهات ئەی فەرموو مەلا ئەحمەد تۆ بچۆ لە باتی من دەرسەکە بلۆشم دەستەکەم لە باتی مامۆستا ئەوتەوانی بۆیە مامۆستا پشتیوانێکی باشی ئافرەتان بوو هەر بۆیە لە ساڵی 1981 لە مزگەوتی کانی عاشقان لە هەڵبژە ئەو مزگەوتی کە مامۆستا لە ساڵحی گەورەی تیا بوو مەدرسەیەکی قورئانی پیرۆزمان تایبەت بە ئافرەتان کردەوانێ کە ئێمە فەقی مامۆستا مەلا عوسمان بڵێ بەسەر پەرشتی مامۆستا کە زیاتر لە 160 کچ لە ساڵی 1981 لەو مەدرسەی تەعلیمی قورئانە قورئانیان نخوێن مامۆستا بەچی و لە چی و لە کێ تووڕە بوو تووڕەبوونی مامۆستا بۆ منە هۆکارەکەی چی بوو و بەرامبەر بە کێ تووڕە مامۆستا هەمیشە بەشتی بێشەرعی زۆر تووڕە بوو مامۆستا بەشتی بێشەرعی زۆر تووڕە بوو لە هەر شوێنێکا شتێکی بێشەرعی ببینایە خۆی بۆ نەئگیرا زۆر تووڕە بوو بۆ نمونە ئەگەرمەوە جارێک مامۆستا لە ڕەمەزانە چوو بوو بۆ مزگەوتی پاشە زابتێک سێشوار نەژمێن بەسەر شانیەوە بوو لای مزگەوتی گەورە لای مزگەوتی پاشاوە هاتبوو جگەرەی خوارد بوو لەناو ئەو خەڵکەیە ڕەمەزانیش بووە ڕەمەز لە ڕەمەزانە باڵێ دیارە بە حکمی ئەمە کە ئەمە زابت بوو لەو کاتەیە عسکەری دەورێکی زۆری هەبووە و ئەمانە بە فیزەوە جگەرەی خواردووە مامۆستا حتا توانی ب یەک زلەی لێرا بوو لەناو خەڵکەکەی لەوی هادا فەرمی تۆ عیب ناکەی کوتی تۆ زانی پلە چییە تۆ ئەبێ پچی ئامۆژگاری خەڵکی بکەیت سا تۆ دەی لەم ڕەمەزانەیە خۆت بە موسڵمان ئەزانی حرمەتی ڕەمەزان لەبەر چاوی ئەم خەڵکە ئیهانە ئەەکەی ئەشی هینەکەی ئەڵێ زابتەکە ئللا ئەوەندە نەبێت داوای ئاعتیزاری کە کوتی شێخ داوای ئاعتیزارەکەم و ئیتر ڕۆشت یعنی مامۆستا بەرامبەر بێشەرعی بە حش شێوەیەک خۆی بۆ نەئگیرا و تووڕە دەبوو بۆیە مامۆستا هەمیشە مامۆستا پیاوێکی زۆر دڵنەرم و عاریف
بچوکترین شتی آمشگاری کی پشکوله اگریا، بقسی کی امامی غزالی اگریا، بنابی صحابه اگریا، بتایبتی او صحابانی که گیانی خویان بخت کرد بو، گیانی خویان شهید کرد بو، دگریا ما مستا، بلام لمقابلی حقش ما مستا هرگیز نرمی نعنوان. بله جناب دکتر میشالن مجلسی ما مستایانی آینی و ملاکان من تجیه لقصی خوش و بسرهاد ما مستا پیکنین و زردخن و قصه خوش و بسرحات کن اگر خوی بگیر رایت و یا لمجلیسی او بسرحات بگیر رایت و حتی مجلس کانی ما مستا همو مجلس کانی نیهش دس بازنه و شوارچوی شرع سنه درشت بلا ما مستا بیج گل همو ام شرم و حیا و ادبی خوشی که هیتی ما مستا پیای با ادبی و بحیا و من لخویم بیستو ای فرمود تا اساج بتواوی نازانم رنگی کراسی خزانم چوانه من حزه کم و یعنی ولا من ام قصان بعمی زمین دمی خویم بیسو یعنی قوم لخدمت یابو بلا ما مستعد لقل اویشا قصیش جوانی هبو ای فرمو مثلا پیغمبر صلی الله علیه و سلم جاری و هي قصی شوخی کردو بلا ام قصی کی نکد ولا چوار چیو باز نه شعر بشه تدروانی ما مستعد بشک لشعر کان حاج قایری کوی لبر شعلكاني حاجة قراءة وشعلاني حاجة قاير كهمو قصيه نتيايا شيخ رزا شيخ رزا يتيايا عفو شيخ رزا يكوي حاجة شيخ رزا أو شعلاني لبربو ما مصا جار جار لبعض مناسبة أو شعلاني لخوين دو ما مصا ويا ما مصا أو نبي كسيكي وشك بي و حزي لقصي خوش بو وقصي خوش شي ذكرت حتى لشعر ما مصا فرمي لسرتاو من دست الشعر مبو ما مستا بله وما ويك الشعر منو سيوا بلام دوائي هستم كردو وكبر ام شعر وشتا جاجار شتيكم بي الين داي والشعراء انا اعوم كخوين دوا يكسر وازم للشعر هنا كنت بخوايه الشعر هين منكت يعني ما مستا زور حزي للشعر نبو بلام شعري بشيك جلو شاعراني جاجر شعري كاني وكو مولوي شعري وكو محوي ونالي بتايبتي بشي كباشي لشعر كاني الشغل ساج لبرب رحمتك يا دولة عندي مناسبة خوش أمام مصر جنابي دكتور خواهي قورا باداشت باتو اشتاك بيويس بكا لسر كسايتي ما مصطا نمان برسي بيا ميست جنابت با بيويستي بزاني بكينا وكول خاتمو كوتاي برنامكا من حزكم او بلم ما مصطا بيش او وفات كابهاش دروج من لخزمتي ابو بالي ونو ما مستملا اسماعيل وما مستملا فتاحي اروز الخوالي خوش بشن ما مستايك شون بو هولير بو خسمتي ما مستا زور ثقة ومطماني بمن هبو بي خوش بو كمن او ربازي او لتدريس ملاتي اقو منكم بو بايخي كي زوري بمن ادا زور حزيكر فرموي بيش وفاتي بهش دروج ده خدمتي ابو ما وصل فتاح اج وفاتي كل ما وصل اسماعيل اسا كماوا دكتور محمد بنجوني شي تيابو فرمي ملا احمد من بنجاو حو صال تدريس مكردو بلام ظلم بي خوج نيا اترسم اجر من نفسي كي نفس محزي لي كردو سبحان الله ما مسا وندا بخصمت ما مسا بياوي كي غبربو من أمر رسالة ماستر كم نوسي الشيخ عثمان عبد العزيز ومنهجه في التفسير رسالة دو باشا نزيكي صو بنجاو حو صفحي حياتي ما مستام نوسي سي صو بانزا لابريشي تقيمي تفسير كم كلها مور رويا كوا نزيكي بانزا لابريك كتفسير كم نوسي روجك ملايك كسيك هاتلام من أو من أناسي أدار أو من يناسي هاد بولامو كتي فلانا كاس رنتو شاغد وفقي ما مستمع عثمان بمكتم بلا كره من بخولي شاغد كان امام بي ما فقي كان امام مستمع عثمان جنابم فرمي وكوبلي دوشتي باسكر يك لوانا توصيه او كسي كردبو كوكوبلي شد لمن ور بقري يعني وكوبلي دوايما مستمع عثمان دوهم جكتي من خوم لحياة ما بخدمتي ما وصل الله عثمان نجشتو ما خوي أو براد قلت له خو ما من لنزيكو بخدمتي قدر وابوا ظروفك من وابوا رينك وتو بخدمتي ما وصل الله عثمان بقام والله من لخو ما حزكم أم خوات أبو بيجرمو قلت
لخو ما شو مسر كان يؤاويك لدوره وقتيان أو بيغمري خوايا صلى الله عليه وسلم فرمي شوم كشوم بيغمر صلى الله عليه وسلم تشريفي واستابو ببي وهر شوار خليفة كحزتي أبو بكر وحزتي عمر وحزتي عثمان وعلي لخزمتي أبو فرمي ملايكي رسبي جواني شميزري كي ليبو ريشكي جواني بيبو اوان بيغمر وان دزوين جيان قرتبو امیش دزنیجی اگر لخوا کم اتماشام کرد او بم ریشه احات خواره و علیه پیغم صاصم فرمی که دستی اوان ماش کرد فرمی ای اما ناسید کتم نه والله بخزمتی نگشتم کتی او ملا عثمانی حال بسیه کتی هل لخوا کم اتماشم دستی اویش ماش کرد ما مسا پیاوی کی زور گوره بو دریایک بو لعلم دریایک بو لزانست دریایک بو لخواناسی دريايك بولا تقوى دريايك بولا إخلاص دريايك بولا ليبران هم غمو همي كي ما مستا براسي بريتيبو لم دعوة ولم دينا ولا خزمة بم دينا ما مستا جاني خوي أوا بردستر ما مستا تمني حفتا وحو صالبو لصالي نوصو بسدوا لدايك بوا لبانزي عفو لدوانزي بينجي كزارو نوصو نودونو ما مستا وفاتي كلو يعني واتبدا 8 حفتا وحو صاليا ما مساء اتوانم بلم او شصالي 8 ك 8 بلوغي بوا ما مساها مو 8 لخزمتي دعوه ودين ونشر علم وبلاوك نوي علم ونوسين وتاليف وخزمت باسلام ومسلمانانو ولا خزمت نتوكيا بدوة السلواني واي قرا جزاي بخير جناب زيد داتو وبامید ويا متواني بيتمان بم دو القيا دول شيق لدرياي بيبني جناي ما مستمان درخواردي بينر دابه خواهی گوره لقیامتا به بشمان نکال لروی نورینی پیغمبر صلی اللہ علیہ وسلم و به روگه شکی جنابی ماموستا ملا عثمان عبدالعزیزیش رضا رحمتی خواهی لجنابیشتان دکتور گیان زوز و سپاس دکم من دو من کردی خواهی گوره پاداشت داتو ولی بینرانی عزیز و خوشیز بم شوی حتم کتای ام دیدار تای بتا دو بشیه لسرکسایتی و پیگی زانستی جنابی ماموستا ملا عثمان عبدالعزیز و پیاوی که حل کوتوی بواری علم و خواناسی لکردستان بخوای گورو میره بان تانس پیرم خواه تان لگم.